دوای ئەوەی لە بەغدا تەرمیکچێک بە ناوی نۆرزان شەمەری دۆزرایە. وەزارەتی ناوخۆی عێراق ڕایگەیاند لیژنێکی لەبارەی کوژرانی نۆرزان شەمەریەوە پێکهێناوە دەردەکەوێت. ئەو کارە لەلایەن سێ کەسە ئەنجام دراوە و چاوەڕوانی راپۆرتی کۆتایی پزیشکی دادوەرین. سەعید مەعن بەڕێوەبەری پەیوەندیەکان و ڕاگەیاندنی وەزارەتی ناوخۆی عێراق ڕایگەیاند لە یەکەم ساتی ڕووداوەکەوە لیژنێکی لێکۆڵینەوەیان لەبارەی کوژرانی نۆرزان شەمەری پێکهێناوە. سەعید مەعن ئاماژەی بەوەش دا زانیارییەکان دەری دەخەن شەمەری لەلایەن سێ کەسەوە بە چەقۆ کوژراوە. ئەوەشی خستووەتە ڕوو 22 ئەم مانگە نۆرزان لەلایەن شۆفێرە تایبەتەکەوێ لە ڕۆستۆرانتەوە گواستراوەتەوە بۆ شوێنی نیشتەجێبوون لە دۆرەی بەغدا. باسی لەوەش کردووە نۆرزان داوای لە شۆفێرەکەی کردووە چاوەڕێی بکات. دوای کاتژمێرێک چاوەڕوانی سێ کەس بە دەمامکە و بە چەقۆوە بەرەو ڕووی شۆفێرەکە هاتوون. ڕاشی گەیاند شۆفێرەکە خۆی دەرباز کردووە، بەڵام سێ کەسەکە تەقەیان لێ کردووە و ویستووانە بیکوژن. دوای ئاگادارکردنەوەی پۆلیس نۆرزان بە برینداری دەدۆزرێتەوە و لە ڕێگا بۆ نەخۆشخانە گیان لەدەست دەدات. ئەمەش لە کاتێکدایە سێ کەس گرتەیەکی ڤیدیۆیان بڵاو کردەوە و بانگەشەیەوە دەکەن کە خزمی نۆرزان شەمەرین و مامی ئەو کچە بە کوشتنی تۆمەتبار دەکەن. باسیان لەوەش کردووە دوای ئەوەی نۆرزان هاوسەرەکەی جیابۆتەوە، مامی داوای لێ دەکات هاوسەرگیری لەگەڵ کوڕەکەی دابکات، بەڵام لەبەر بچووکی تەمەنی کوڕەکە ڕازی نابێت و مامی هەڕەشەی کوشتنی لێ دەکات، بۆیە مامی تۆمەتبار دەکرێت.